دەچینە لای میوانەکەمان دکتۆر ڕەهێڵ فەرەدون، بریکاری وەزارەتی تەندروستی هەرێم کە ڕاستەوخۆ لە هەولێرەوە میوانی کورساتە. قسەی لەگەڵاکەین سەبارەت بە دۆخی تەندروستی، هاوکات لەگەڵ ئەوەشدا حکوومەتی هەرێم باس لەوە دەکات کە دەبێت تا کۆتایی ئەمساڵ تەواوی فەرمانبەران ڤاکسین وەربگرن. دەپرسین ئامادەکاری کراوە و هاوکات لەگەڵ ئەوەشدا ئەگەر بە نمونە یەکێک لە فەرمانبەرێک نەیەوێت ڤاکسینەکە وەربگری، لێپێچینەوە لەگەڵ دەکرێت یان نا؟ دکتۆر، سڵاوت لەبێ، سوپاس بۆ ئامادەکاری، بۆ ئامادەبوونی جەنابت. ئەم بابەتی کە باس دەکرێت یاخو باس لەوە دەکرێت کە دەبێتە تا کۆتایی ئەمساڵ فەرمانبەران ڤاکسین وەربگرن، ئامادەکاری بۆ ئەم بابەتە کراوە؟ بەڵێ، دیارە پرۆسەی پێدانی ڤاکسین هەر لە سەرەتای دابینکردنی لەلایەن حکومەتی مەرکەزیەوە، سەرەتا ڕێوشوێنەکان زۆر limited بوون، یانی زۆر سنووردار بوون، هەشت سەنتەری لێدانی ڤاکسین بە تایبەتی ڤاکسینی ڤایزەرەکە هەبوو، بەڵام وردە وردە تا ڕۆژی ئەمڕۆمان بە گۆڕانکاری ڕێکارەکانی لێدانی ڤاکسین و شێوازی هەڵگرتن و بەکارهێنانەکانی و هەم ئەو ئامادەکاریانەی کە لەلایەن وەزارەتەوە کرا، خۆشبەختانە یەکەم ئێمە زیاد لە 170 سەنتەری لێدان هەیە، بنکەی لێدانی ڤاکسین هەیە، ئەمە یەکەم. دووهەم تیمەکانی بە هەمان شێوە تیمی ئامادەکار و ئامادەباش کە لێ ئەدا و زۆر جار لەو بنکانە زیاد لە تیمێکیش بوونیان هەیە بۆ لێدانی ڤاکسین. سێ ئەو دۆزە یا ئەو بڕە ڤاکسینەی کە لە هەرێمی کوردستان هەیە، وەک چۆن ئێستا لە سەرەتای هەواڵەکە ئیشارەت پێدا، بەردەوام بڕی زیاتر لە ناو بنکەکان و شوێنی هەڵگرتن و بەڕادە تایبەتەکانا بوونی هەیە. خاڵی چوارەم، ئێمە بۆ شێواز بۆی کە بتوانین زیاتر فەرمانبەران دەرزی لێ ڤاکسینەکە و دەرزیەکە وەربگرن، کۆمەڵی ڕێکار و ڕێنمایی لە سەرەتا وردە وردە ئیشمان لەسەر کرد. مەسەلەن ئێمە هەوامان کرد ڕۆژێک تایبەت کەین بە فەرمانبەران لە هەفتەیا، ڕۆژیش بە مامۆستایان. دواتر لە قۆناغی دووەما کە ئیستجابەی باش نەبوو لایەن ئەو بەڕێزانەوە، هاتین چەند سەنتەرێکی تایبەتمان دیاری کرد بە مامۆستایانی بەڕێز، بەو پێی کە ناوەندی خوێندن لە چ لە پەروەردە دواتر لە خوێندنی باڵا شوێنی کۆبوونەوەی ژمارەیەکی زۆر بەرچاوی هاوڵاتیانن، بەنمونە جگە لە خوێندکاران لە پەروەردە بە فەرمانبەران و مامۆستایانەوە ئەو ئامارانەی لایەن وەزارەتی پەروەردەوەی لەلای ئێمەیە نزیکی 150,000 کەسە و بە هەمان شێوە لە خوێندنی باڵا بە خوێندکارانیان کە تەمەنیان 18 ساڵ بەرەو ژوورە و مامۆستایان و فەرمانبەران کەمتر نییە لەو ڕێژەیە. واتە ئێمە بۆچی جەخت دەکەینەوە لە فەرمانبەر و لەوە؟ لەبەرئەوە بڕوا ناکەم خێزان هەبێ لەناو کۆمەڵگای ئێمە کەسێکی خوێندکار نەبێ لە زانکۆ یا مامۆستا نەبێ یا فەرمانبەر نەبێ لە یەکێ لە دامودەزگاکانی حکومەتی هەرێمە. بەڵێ ئێمە ئامادەکاریەکانی خۆمان کردووە بەو شێوازانەی کە ئێستا بۆم باس کردن، چ لە شوێنەکەی، چ لە بڕی ڤاکسینەکە، چ لە ستاف و چ لەوەی کە تەنانەت ئێمە ئێستا لە ئەو کۆمەڵێ شوێنی تایبەت بە لە هۆڵی گەورە کرایەوە کە چەند بنکەیەکی لێدانی ڤاکسینی لێ بنمە کارگەی جگەرەی سلێمانی، ئەوەی دهۆک، ئەوەی هەولێر، کە تەنانەت ئەگەر ئەو کەسانەی خۆشیان ناونووس نەکردبێ ئەچنە سەنتەرەکە لەوێ کە ڤاکسینەکە وەرەگرن خۆیان ناونووس ئەکەن و لەوێ لەلایەن کارمەندی تایبەتەوە ئەچێت داغڵی سیستەمەکە ئەکرێ ناوەکە و ڕۆژی لێدانی ڤاکسینەکە. باشە دکتۆر، جێگری بەڕێوەبەری گشتی تەندروستی سلێمانی ئەڵێت ڕەنگە ئێمە ڕووبەڕووی قەیرانی ڤاکسین ببینەوە، لە چ کاتێکدا ئێمە ڕووبەڕووی ئەم دۆخە بینەوانێ؟ بەڵێ تەبعەن ئەو وەختێک ڕووبەڕووی دەبینەوە ئەگەر ئێمە لەلایەن بەغداوە بەردەوام ڤاکسینمان پێت بۆ دابین نەکرێ، بەڵام خۆشبەختانە ئێمە لە ڕێی WHO و پەیوەندی بەردەواممان لەگەڵ وەزاری تەندروستی لە حکومەتی فیدراڵ دڵنەوا کراینەتەوە لەوەی کە بەردەوام تا کۆتایی ساڵ، کە ئەمە پێش دوو مانگ ئەم قسەیەمان کردووە، بەردەوام هەموو هەفتەیەک ڤاکسین کە یەتە عێراق، عێراق لە مەرکەزەوە دابەشی دەکا بەسەر سەرجەم شارەکانی عێراقە بە شارەکانی هەرێمی کوردستانیشەوە. ڕاستەخۆ کە دێتە هەولێر و سلێمانی دهۆک و لەوێوە دابەش دەکرێ بەسەر بنکەکانی دیکەیا لە هەموو شار و بەڕێوەبەری ئیدارە سەربەخۆکانا. وەکو باسیشم کرد بەردەوام ئێمە تا ئێستا لەو یەک دوو مانگی ڕابردووە کە بەو شێوازە ڤاکسین دابین کراوە ڕۆژ نەبووە یا هەفتە نەبووە ئێمە ڕێژەی ڤاکسینی زیاترمان نەبێ لە لێدانی. یانی بە پێچەوانەوە هاوڵاتیان کەمتر بەرەو ڤاکسین وەرگرتن چوون نەک ڕێژەکە، تا ئێستا عەجزمان نەبینیوە، بۆیە من دڵنیام چونکە بە ئاگاشین لەوەی کە بەغدا contract ی باشتر و لەم کۆتایە 6 ملیۆنی کەشی کڕی لە ڤاکسین بۆ کە بەکار بهێنرێت لە عێراقا لە ناو وڵات و بۆ هاوڵاتیانی خۆی، بۆیە بەو پێی کە بەڵێنمان پێدرا و بە ئاگاین و بەردەوامین و WHO ش لەگەڵمانا خەریکە. پێم وانیە ئێمە تووشی عجزە بین لە بۆ بەلانی کەم بۆ ساڵی ئەم ساڵ چونکە ئەمە نزیکی دوو مانگ و چەند ڕۆژێک هەفتەیەکمان ماوە ئەگەر بتوانین بەردەوام لێدانی ڤاکسین هەبێ ئەمن هیوا من تەمەنا ئەکەم بگەینەوەی ڤاکسینمان نەبێ ئەونە هاوڵاتیان بە پەرۆش بن وەری بگرن بۆی بچین بە شوێن سەرچاوی دیکە بگەڕێن و هەوڵی دیکە بدەین بەڵام تا ئێستا بەداخەوە بە پێچەوانەوە ڤاکسین هەیە و هاوڵاتی نیە وەریگرێ. باشە دکتۆر هەتا ئێستا کە من و تۆ قسەی تیا ئەکەین هێشتا بەشێک لە هاوڵاتیان بڕوایان بۆ وەرگرتنی ڤاکسین نیە ئەگەر بە نمونە فەرمانبەرێک لە شوێنێک بیەوێت ڤاکسینەکە وەرنەگرێ ئێوە دەیکەنە مەرج دەیکەن بۆی کە ئیجرائات لەگەڵ ئەم فەرمانبەرەدا بکرێت؟ بەڵێ ئێمە بە داوای لێبردنەوە لە سەرجەم هاوڵاتیانی خۆمان کە ناچارین هەندێ جار ڕێکاری توندتر و یاخود جدیتر بگرینە بەر تەنها مەبەستیشمان پاراستنی ژیان و سەلامەتی ئەو هاوڵاتی و فەرمانبەرو خۆی و خێزانەکەیەتی و دوایی کۆمەڵگاشە کە هەمووان کەسی یەکترین لە ناو وڵاتەکە یەکتری دەناسن بە شێوازی لە شێوازەکان. بەداخەوە ئەو قۆناغانەی کە ئێمە تێمان پەڕاند بۆ ئەوەی کە ڤاکسین لێ بدەین لە بڵاوکردنەوەی هۆشیاری کە تا ئێستەش بەردەوامین و چ ئێمە چ هەموو هاوڵاتیەک ئێستا لە ڕێی تەکنۆلۆجیا و social media و کەناڵەکانەوە بە ئاگایە چی لە دنیا گوزەرێ. هەندێ ڕێکار هەیە کە ئێستا ئێمە پێشنیاز کراوە و قسەی لەسەرەکەین زۆر زۆر لە پێشتر لە وڵاتانی دەرەوە تەنانەت لە زۆر لە وڵاتانی دراوسێمان ئەنجام دراوە بۆیە خۆشبەختانە ئێستا لەوێ ژیان تا ڕادەیەکی زۆر ئاسایی کراوەتەوە بە پێی کە ڕێژەیەکی بەرچاو 70% بەرەو ژووری هاوڵاتیانی وڵاتەکەی خۆیان ڤاکسینی لێداوە. بۆیە ئێمە بە ناچاری بەڕاستی هاتینە پێشنیاری ئەوە بکەین کە ئەگەر فەرمانبەرێکی بەڕێز ڤاکسین لێنادا، قەناعەتی نییە لە دوای ئەو هەموو ڕوونکردنەوە و لێکدانانەوەی کە هەیە چ لە لایەن who چ لە لایەن سەنتەرە پێشکەوتووەکانی جیهان کە دەڵێ مەترسی لێدانی ڤاکسین بۆ ئێستا نییە بەو شێوازەی کە لێی بترسین، چونکە هیچ ئامارێک نییە پێمان بڵێ کە ڕێژەیەکی زۆر ترسناک هەیە بۆ ئەوەی کە هاوڵاتی تووشی گرفت بێ مردبێ. بۆ کاریگەری درێژخایەنیش تا ئێستا نە من نە هیچ کەسێ ناتوانێ بڵێین چی ئەگوزەرێ. ئەم ڤاکسینە، بەڵام بۆ خۆی هەموو شێوە ڤاکسینێک یا جۆرە ڤاکسینێک چ ئێستا و چ لە ڕابردوو کە هاتووەتە بەرهەم هەندێک side effect و ینی لایەنی سلبی هەبووە بەڵام ئەوەندە نەبووە کە بڵێ وەڵا بارتەقای باشەکەیەتی بۆیە لێدانی لە لێدانی باشترە بۆیە ئێمە دەڵێین پێشنیازی ئەومان کرد ئەگەر فەرمانبەرەکە لێی نادا قەناعەت ناکا سەرچاو بەڵام پێویستە هەفتانە کە چێتەوە دەوام پشکینی PCR بکا بۆ تێستی کۆرۆنا و دڵنیامان کاتەوە لەوەی کە توشبوو نییە و positive نییە و گەر تا مانگەکە هەموو هەفتەی نەیکردبێ بەناچاری ئێمە داوامان کردوە کە موچەکەی ڕابگیرێت. باشە دکتۆر کار لەسەر ئەوە کراوە کە لیژنەکانی تەندروستی بڕۆنە ناوەندەکانی خوێندن یاخود فەرمانگەکان بۆ ئەوەی کە بە زووترین کات و بە خێراترین کات فەرمانبەران و مامۆستایان خۆیان بکوتن و ڤاکسینەکە وەربگرن؟ بەڵێ ئێمە مەسەلەن ئەم ڕێکارە کە باس دەکەین پێشتر بەدەر لە مووچەکە نزیکی مانگی لەمەوبەر یا سێ هەفتە لەمەوبەر نووسراو کرا بۆ وەزارەتی پەروەردە دوای ئەوەی کە چەندین دانیش و هەماهەنگی نێوان خودی هەردوو وەزیر کرا نووسراو کرا کە پێویستە مامۆستایانی بەڕێز پێش دەستپێکی دەوام ڤاکسین لە خۆی نادابێ PCR ی خۆی کردبێ هەفتانە و ئامادەکاری کرا چ ئێمە وەکو لیژنەی شارەکان بە تایبەتی لە دوێنێ کە کۆبوونەوەی لیژنەی باڵا کۆتایی پێهات و ڕێژەیەکی بەرچاو لە خەڵکانی کەسانی باڵادەست لەم وڵاتە کە کۆمەڵێ وەزیری بەڕێز تیایا ئەندامن کە لەو موەسساتانەی کە پەیوەستن بە بابەتەکە چ وەکو وەزیری ناوخۆ، وەزیری تەندروستیە، پەروەردە، وەزیری خوێندنی باڵایە، گەشت و گوزارە، وەزیری وەزیری ئەوقافە، کۆمەڵێک کەسی بەڕێز کە گرنگە بەشدار بوون پەیوەستن ئەمانە ئێستا دوای ئەو بڕیارە کە پەسەند کرا پێشنیارەکەی ئێمە ئێستا پێویستە ئەوانیش بەڕاستی لای خۆیانەوە یانی تەنها بە لیژنەی وەزارەتی تەندروستی ناتوانین ئێمە ئەو کارە جێبەجێ بکەین پێویستە وەزارەتە بەڕێزەکان بۆ دامودەزگاکان خوار خۆیان بەڕێوەبەرایەتە گشتیەکانیان لەوێوە لیژنەی بەدواداچوون هەبێ بە نمونە لە پەروەردە پێویستە بەڕێوبەر و کارگێڕی ئەو نەخۆشخانەیە لەلایەن بەڕێوەبەرایەتی گشتی شار و بەڕێوەبەرایەتی پەروەردەی سنوورەکە ئاگادار بکرێتەوە کە ڕێکارە یاسایەکان بەو شێوازە جێبەجێ کا و ئەو فەرمانەی کە بڕیار دراوە وەکو لیژنەی باڵا بڵاوی کاتەوە و بیگەیەنێ بە شێوازێکی فەرمی کە بەم شێوازە دەرچووە پێویستە پابەند بین چونکە ئەگەر کەسەکە ڤاکسین لە خۆی نادا قەناعەتی نییە سەرسەرم ئێمە ڕێزی ئەو مەوقفەیەک نین کە لە ڕووی زانستیەوە شتێکی هەڵەیە خۆی زەرەرمەند دەبێت لە کۆتایە بەڵام پێویستە ڤاکسی PCR ی هەبێ نایبێت بە ناچاری ئێمە دەکەین بۆیە ئیشەکە بەم بە وەزاری تەندروستی و بە هەماهەنگی لەگەڵ وەزارەتە مەعنیەکانە. دەستمان پێ کردووە وردە وردە هەوڵەدەین ئێمە لە نزیک کاتدا جێبەجێ کەین، بەڵام دووبارەی کەمەوە بە تاقی تەنیا بە ئێمە ناکرێ، پێویستە هەر وەزارەتە بۆ خۆی لە ناو دەزگاکانی خۆیا جەخت لە جێبەجێ کردنی ئەو ڕێکارانە بکات. باشە دکتۆر ڕێڵ باست لەوە کرد کە ئیجرائات بەرامبەر بەو کەسانە دەکرێت و باسی ئیجرائاتەکانیشت کرد کە ڤاکسین وەرناگرن، بەڵام ئەگەر کەسێک خۆپارێزی نەکات و ئێوە تا چەندێک خۆپارێزیتان کردەوە بە مەرج هەم لە ناوەندەکانی خوێندن و هەم لە فەرمانگەکانیش؟ بەڵێ بەڵێ تەبعەن مەسەلەی خۆپارێزی لە بەستنی ماسک و بەکارهێنانی ئەوەی کە تۆ ئەنی بەکاری ماسک نەچوونە قەرەباڵغی هەوڵدان بۆ ئەوەی کە لەو شوێنەی کە ئەبی سەلامەت بێ لەگەڵ هەموو ئەو ڕێکارانەی دیکە هەر لە سەرەتای دەرکەوتنی ڤایرۆسەکە ئێمە ئەم قسانەمان کردووە بەر وردە وردەش لەگەڵ گۆڕانکاری لە قۆناغەکان و شەپۆلە گۆڕاوەکان و تەنانەت لە دوای ڤاکسینەکەش کە هاتە ناو وڵاتی ئێمە وتومانە یانی ئەگەر کەسەکە تووشی نەخۆشێکەش بووبێ و ڤاکسینیشی هەردوو دۆزەکە وەرگرتبێ پێویستە لە شوێنی قەرەباڵغی و داخراوە ماسک و خۆپارێزی بکا چوونکە ئەگەری تووشبوونەوەی هەیە بەڵام کە تووش بۆوە بە پێی ئەو زانەی تا ئێستا لە سەرچاوەکانەوە باس ئەکرێ و WHO دڵنەوای کردۆتەوە کە ئەگەر بە هێواشتر تووشی ئەبێ یانی ژیانی لانی کەم لە مردن ئەپارێزرێ بەڵام خۆپارێزی جەختی لێکراوەتەوە بەڵێ کە پێویستە جێبەجێ بکرێ و پێویستە پابەند بوونی پێوە هەبێ کە بەداخەوە من هەفتەی ڕابردوو لە کەناڵێکا ئەوەم باس کرد کە من بۆ خۆم لە نزیکەوە ئاگادارم نەک تەنها لە خوێندنگا حکومیەکان ناحکومیەکانیش وەکو پێویست جێبەجێ ناکرێ بۆیە بەڕاستی من لێرەوە لە ڕێی کەناڵەکەی بەڕێزتانەوە داوا لە هەم لیژنەی شارەکانی سەر بە تەندروستی و بەڕێوەبەرایەتیە گشتیەکان ئەکەم و هەم بەڕاستی وەزارەتی پەروەردە و بەڕێوەبەرایەتیەکانی وەزارەتی پەروەردە کە نابێت لەم شتە بەڕاستی لەم بابەتەی خۆپارێزی ئیهمالکردنە ئەوە بکەن یانی دوودڵ بن یاخود هەنگاوی جدی نەنێن چونکە لە کۆتایە پرۆسەکە بە شێوازی گشتی وەکو ساڵی ڕابردوو پەکی دەکەوێت ناچارە بین ئەگەر باردۆخە خراپتر بێ ئێمە ڕێکاری دیکە بگرێتە بەر کە لە کۆتایە مناڵی هەموو خۆمان و نەوەی ئایندەمان زەرەرمەند بێتایە. باشە دکتۆر جەنابت میوانی بە دەرفەتی دەزانم باس لە نەبوونی نەخۆشخانەی تایبەت بە تووشبووانی کۆرۆنا بکەین لە کفری ئەم بەیانیە یەکێک لە پەیامنێرەکانمان زانیاری بۆ گواستنەوە کە لەوێ ڕێژەی تووشبوون بە کۆرۆنا بەرزە هاوکات لەگەڵەوەشدا نەخۆشخانەیەک نییە بۆی هاوڵاتیانی ئەو ناوچەیە ئەگەر خوانەکردە تووشی ڤایرۆسەکە بن چارەسەری لێ وەربگرن بۆچی نییە نەخۆشخانە لەوێ؟ بەڵێ بەداخەوە کە ئێمە هەرچەندە لە ئەگەر ئێستا بەراوردی داتا و خزمەتگوزاریەکان و تواناکانی وەزای تەندروستی بکەی لە پێشکردنی خزمەتگوزاری تایبەت بە کۆرۆنا ئێستە و ساڵی پار دەستپێک دڵنیام نەک دوو هێند بگرە لە زۆر شوێن سێ هێندیش ئێمە لە رووی ئامادەکاری و توانا چ لە بینا چ لە پزیشک چ لە ستافی پسپۆڕ چ لە ئامێرەکان لە چاودێری چڕا کە پێویستە بۆی کە نەخۆشەکانی تێدا چارەسەر بکرێت و متابعە و چاودێری بکرێت زیادی کردووە، بەڵام لەگەڵ ئەوەشا ئەو رێژە زۆرەی کە ئێمە دایمەن بەڕاستی ئەگەینە رادەی هاوارکردن کە ئەڵێین پێویستە خۆتان بەرز توش دەبن، ئەو رێژە زۆرەی هاوڵاتیان کە توش دەبێ لە توانای نەک ئێمە بینیمان لە دنیای دەرەوەیە تایبەتی لەگەڵ کۆرۆنا چیان بەسەر هات وڵاتی زلهێزی وەکو ئەمریکا و زۆر لە وڵاتی کە دەرەقەتی نەهاتن. بەڵام ئەوان ئێستا ڤاکسینیان لە خۆیان دا و مەترسیان تێپەڕانەوە موشکیلەکەی ئێمە ئێمە ڤاکسین لە خۆیان نادەن لەبەرئەوە زیاد دەکا ئەمە بەشی یەکەمی قسەکە بەشی دووەم ئەوەیە ئێمە نەمانتوانیوە لە کفری بەڵام لە کەلار کۆمەڵێ لەگەڵ ئەوی کۆمەڵێک کێشەی زۆر و نەخۆشخانەی قەڵاکە لە ڕێی کەناڵەکانەوە قسەی لەسەر کرا و بەداخەوە نەمانتوانی وەکو حکومەت ستافی بۆ دابین کەین، بەڵام خۆشبەختانە بە هاوکاری ئیدارەی گشتیی یەکێتی نیشتمانیی کوردستان و بڕیاری هاوسەرۆکان توانراوە لەوێ ئەو ستافەی لەوێ کارەکا موچەیەک و هاوکاریەکی مانگانەی وڕێت بەڕێوە بۆی ئەو شوێنە و ئەو دەزگایەی کە حکومەت دابینی کردووە ستافەکەی بتوانێت خزمەتی هاوڵاتیان بکات ئێمە توانیومانە لەم قۆناغەیا ئەمەندە بکەین هیوادارم توانین لە قۆناغی ئایندەیا لە کفریش ئاسانکاریمان هەبێ جێبەجێی کەین، بەڵام گرفتەکە تەنها بینا نییە ئێستا بڵێین لایەکی بینایەکی بۆ تەرخان کەین، کێشەی ئامێرەکانە، کێشەی ستافی پسپۆڕە بۆی ئەوتوانێ ئەوە جێبەجێ بکا. بەداخەوە یانی زۆری هاوڵاتیان و تووشبوونیان وا لەوە دەکا کە ئێمە نەتوانین وەکو پێویست خزمەتگوزارییەکان لە هەموو شوێنەکانا وەکو یەک پێشکەش بکەین. دەست خۆش دکتۆر سوپاس بۆ ئامادەبوون زۆر سوپاس بۆ دکتۆر ڕایەڵ فەرەیدون بریکاری وەزارەتی تەندروستی کە میوانی کوردسات نیوز بووی سوپاس بۆ ئامادەبوونت.